جکوما 16 سروکین دسته و زانکوین حکومین هرما کردستان 10 سروکین دسته و زانکویان هیما یاسه یوان تمام بویا او دو سروکین زانکویا جی هیما که زاف به وکالت وان پوستان پریود بن اوج دمکی ده که وزارت خاندنا بلند بیجتن پیدانا پلاو پوستان لزانکویان به پروسه که سی قناغیدا در باز بیتن قراغهاندن پیشکشکنا سیویان و چاف پیکفتن لجمالک جوان سروکین زانکویان که هما سروکاتیوان تمام بویا دخواست کن هیما وان بو بهتا درش کرن برپرسین وزارت خاندنا بلند بیجن ده برنامه واده هیا ده پاشاروژا که نزیک دا گوهرینان لسروکین زانکویا دا بکن او کسین که تمن وان گشت تمن خانشینیه ورن خانشین کرن و خلق گدن لجهوان بهتا دانین. بەڕاستی ئێمە ئەو سەرۆک زانکۆیانەی کە ئێستا لە ئەرچی بەڕێوەبردننی پۆستەکاندان هەمویان خەڵکی بەتوانان و خەڵکی لێ هاتوون و توانیوانە تا ئاستێکی باشی زانکۆکانیان بەرەو پێشەوە بن بۆیە وەزارەتیش بە تاکید ئێوێ خەڵکی بە هەمان ئاست یاخود باشتریش بێتە پێشەوە بۆی بتوانێت ئەم گۆڕانکاریە جێبەجێ بکات. با خفتنا وزارت هیانها چه سروکین زانکویان هیاما سروکاتیوان بونهاتیانی کرن لگوری ماده 9 جیاسا جماره 10 یا سال 2008 یا وزارت خاندنا بلند و وکولین زانستی کج آلیه پارلمان کردستان و هاتی درکرن پست سروکی زانکویان 4 سالان. ماوەی یاسایی ئێمە ڕاستە 4 ساڵە بەڵام خۆی کە 8 ساڵ دانراوە ئەکید سیاسەتێک بەرامبەر ئەو شتە هەیە کە زۆر زەحمەتە بتوانێت سەرۆکی زانکۆ هەموو استراتیزیاتی خۆی و هەموو شتەکانی کە دەوێت ئەنجامی بدە بتوانین لە ماوەی 4 ساڵە جێبەجێ بکە بە تایبەتیش لەو وەزعی کە ئێستا ئێمە تیاینە کە چەند ساڵە قەیرانی دارایی و ئەو شتانەیە. لسر پیشنیارا وزیر خاندنا بلند پوست سروکی زانکویت ویتن لجواتا وزیران بریار لسر بیتا دان او پشرا لسر کراتیا هرمه فرمان بو بیتا درکرن مرجع او کسد بیتا سروکی زانکویه پلا زانستی پرافیسور یانجی پرافیسوره یاری در هبیتن.